مردووی زیندوو یان دزی ئەدەبی. ڕۆمانی مردووی زیندوو یان دزی ئەدەبی نووسینی هێنری تروایە، وەرگێڕانی حەمە کەریم عارف. سێ ڕۆژ و شەوە من و نیکڵ پێکەوە دەژین، من خوو بە شادی و ڕاستگۆی و دروستکارییەوە دەگرم. پەشیمان نیم لەو شەڕەی کە بە هەموو سام و شکۆیەکیەوە ڕۆیی و تێپەڕی. سووی لێ ناخۆم. تەقریبەن بیر لە سوزان ناکەمەوە. نیکڵ سادە، ناسک و میهرەبانە. سەرڕێژە لە خۆشەویستی. من لەگەڵ ئەودا ئاسوودە و خۆشحاڵم. ئەو هەستەی نێوان ئێمە ئەشق نییە، بەڵام حاڵەتێکی جوانتر و بەسوودترە لە ئەشق. پێم وایە دەوری نیکڵ لە هەموو ژیانیا دەوری میانچی یان هاندەر بووە. زۆر بە وردی و بێگەردی، بێ ئەوەی پێ بزانێ، دەخزێتە ناو ژیانی پیاوەوە. لە ناکاوا ئەو پیاوە بە خۆی دەناسێنێتەوە. تامی ژیانی بۆ دەگەڕێتەوە. پەیوەندی ئەو پیاوە بە خۆی و بەو شتەوە کە لە بوونیا سەرەکی و بنەڕەتی بووە تازە دەکاتەوە. دوای ئەو هەژاندنە توند و خۆشە وەکو ئەوەی بە ئەنجامدانی ئەو کارە خۆی کوشتبێ ون دەبێت و دیار نامێنێ. نیکڵ بەم شێوەیە گالاری بێدار کردەوە، هاندەر و ئەنگیزە خودییەکانی ڕۆحی بێدار کردەوە، هەروەها منی بۆ خۆم گەڕاندەوە. ئەو هەمیشە بێ ئاگا لە توانا و دەسەڵاتی خۆی سەری لەوە دەسوڕما کە خەڵکی بۆچی سوپاسی دەکەن و لێی منەتیان و دەڵێت، بۆچی سوپاسی من دەکەی؟ من چ کارێکم بۆت کردووە؟ ژیانم لەگەڵ نیکڵدا یەکجار سادەیە، شتێکی ئەوتۆی تێدا نییە کە شایەنی تۆمارکردن بێ. مجێز و تەبیعی هەمیشە یەکسان و نەگۆڕە، یەکترمان خۆش دەوێ، بە درێژایی ڕۆژ بۆ خۆ قسەی گەوجانە و خۆش دەکەین، وا هەست دەکەم کە بەختەوەرم. هیچ ڕووی نەداوە، باران دەبارێ، نیکڵ کڵاوێکی بۆ خۆی کڕیوە، کەوتوومە بیری ئەوەی کورتە چیرۆکێک بۆ یەکێک لە گۆڤارە ئەدەبیەکان بنووسم. ئەوسا سوێندەکەمم بیر کەوتەوە و ئەوسا چاوپۆشیم لەم سەرگەرمیە بێگەردە کرد. حەیف. هێشتا باران دەبارێ. نیکڵ بۆ شام دۆڵمەی تەماتەی لێناوە. لە ڕۆژنامەیەکدا وتارێکی زۆر بە ئاو و وتاو پڕ لە مەدح و ستایشم دەربارەی کتێبە تازەکەی گوانیە خوێندەوە. هیچ بەلامەوە گرنگ نییە. ئەم بەیانیە کەسێک بابەتێکی دەربارەی کتێبێکی دی لە ڕۆژنامەدا بڵاو کردۆتەوە و لە وتارەدا ئاماژەی بۆ غەزەب کردووە، هێشتاش باسی من دەکەن، منیان فەرامۆش نەکردووە. هەستم بە شانازی و نیگەرانییەکی زۆر کرد. وتارەکەم بە نیکڵ نیشان دا، وتی، باشە کەی دەستبەردارت دەبن؟ هەڵبەتە لە خەمساردی و بێموبالاتییەکەی ئەو ناڕەحەت بووم. ڕاستە غەزەب بەرهەمی من نییە، بەڵام ناوی من لە ڕۆژنامەدا بڵاو دەکەنەوە. نیکڵ هەر نەبوایە، دەبوو بە خوێندنەوەی ناوەکەی من گەشکەی بکردایە. پێم وایە نیکڵ جگە لەو شتانەی کە پەیوەندیان بە عەشقەکەمانەوە هەیە، ئیدی گوێ بە هیچی دی نادات، تەنیا ئەوەی بەلاوە گرنگە کە من دۆست و ئاشقی ئەوم. ئەمە شتێکی خۆشە، خاڵێکی ئەرێنییە، بەڵام بایەخێکی ئەوتۆشی نییە. سەرێکی ماڵەوەمدا تا هەندێ فانیلە و جل و بەرگ و کتێب و کاغەز بێنم، سوزان هێشتا لە سەفەر نەگەڕابۆوە، کارتێکی ئەو و نامەیەکی پریورم لە دەرگاوانە ژنەکە وەرگرت، پریور سەرسامی خۆی لە بێ دەنگی من دەربڕیبوو، بەڕاستی زۆر زەحمەتە پیاو ژیانی خۆی بگۆڕێت، خەڵکی کەلوپەل و ناوماڵ، خانوو، بە جۆرێ پێتەوە دەلکێن و گەمارۆت دەدەن، لە تۆ وایە ئەگەر دەستبەرداریان ببیت دنیا دەڕوخێت ژێروژوور دەبێت. ڕەنگە ئەوە ڕاست بێ، لە ماڵەوە لە ناو جەرگەی تاریکیدا، لە چۆڵەوانی شووم و ترسناکی ژوورەکەدا دڵم گوشرا، دڵم تەنگ بوو. وام هات بەر خەیاڵ سەردانی ماڵێک دەکەم کە خاوەنەکەی مردووە. جیوای نەمابوو دڵم بە حاڵی ئەو بوونەوەرە کڵۆڵە کە من بووم بسووتێ کە لە نێو ئەم چوارچێوەیەدا دەژیا، کە هەستم کرد خەریکە سوو لەو شتە تووڕەهاتانە کە نامەوێ باسیان بکەم بخۆم، خێرا دەرگاکانم داخست و لە ماڵەکە وەدەرکەوتم. گەورەیی فیداکاری و چاوپۆشیەکەی خۆم بەو شتانە پێوانە دەکەم کە دەستبەرداریان بووم. خەڵکانێکی زۆر کەم هەن و دەیانناسم کە سەرکەوتنێکی وەکو ئەو سەرکەوتنەی منیان بەدەست هێنابێ و جورئەتی ئەوەیان کردبێ کە وەکو من خۆیان پەنهان کردبێ و لە هەموو شتێک دوور کەوتبنەوە. من بۆیە ئەم کارەم کرد تا پەشیمانی لە خۆما بکوژم و گالار لە خۆما بسڕمەوە. شانازیش بە خۆمەوە دەکەم، بەڵام ئەوەی ئازارم دەدات ئەمەیە کە پێ ناچێت نیکڵ ئاگای لەو دەرد و ئازارە بێ. کە پێش ئەوەی بێم بۆ ئەم ژوورە چکۆلەیە و لێرە لەنگەر بگرم چەشتوومە. نیکڵ کەمێک گەمژەیە، شایستەی ئەو ڕۆڵە نییە کە لەگەڵ گالاردا گێڕاویەتی و ئێستاش لەگەڵ مندا دەیگێڕێ. نیکڵ جگە لە خۆشەویستی هیچ کارێکی دی بەڵەد نییە. تا پتر نیکڵ دەناسم زیاتر سەرم لەوە دەسوڕمێ کە چۆن توانیویەتی ببێ بە سەرۆ و ئیلهام بەخشی گالار و شاکارێکی وەکوو غەزەب بنووسێت. گالار چ شتێکی لە نیکڵدا بینیبوو کە بەو ڕادەیە بەهرە و خەیاڵ و خەونی گالاری گەیاندبووە کەشکەڵانی فەلەک و کردبووی بە توحفەیەک لە جوانی. بوون و ژیانی ئەم کیژە هەتیوە لە نێو دەر و دراوسێیانی کینەکێش و بێگانانی گرج و مۆن و دڵڕەش لە نێو دەستێن هەرزەدا هیچ شتێکی ئەوتۆی تیا نەبوو کە سەرنجی هونەرمەندێک ڕابکێشێت. هەموو شتێک لێرەدا ئاسایی و سواو و پواو و بێهودەیە. من بوایەم بێگومان لەم ژینگەیەدا هەڵەم نەدەکرد، خۆم بەم جۆرە ژینگەیەوە نەدەبەستەوە، بەڵام گالار لەم واقیعە دزێو و ناخۆشەدا کاری کردبوو، هونەراندبووی و جەلال و شکۆی پێ بەخشیبوو، شاکارێکی جوانی لێ دروست کردبوو، کارێکی ئەدەبی زۆر بەرزتر لە خودی بابەتە سەرەکیەکەی لێ دروست کردبوو، درۆیەکی ئەبەدی پێشکەش کردین. قەسیدەیەکی دەگمەنی دابووە دەمباوە، نیکڵ دومینی بچووک لەسەر ئەم بینا جوانەوە زۆر بچووک و بێ نموود و بێ بایەخ دەهاتە بەرچاو. گالار نیکڵی ڕاستەقینەی لە نێو بردبوو تا کاراکتەرێکی خەیاڵی بئافەرێنێ. پیاو کاتێ بە درێژایی 600 لاپەڕە لەگەڵ ئەم کیژەدا دەژی، ئیدی ناتوانێ بیر لە نیکڵی ڕاستەقینە بکاتەوە. من حەزم دەکرد نیکڵەکەی دی نیکڵەکەی گالار بدینم و شیفتە و شەیدای خۆمی بکەم، دڵی فەتح بکەم. نیکڵ چۆتە دەرەوە، من لەبەردەم ئەم مێزەدا کە چەند پارچە قوماش و دەستەیەک سنجاق و چەند کڵافەیەک دەزووی سپی بەسەرەوەیە، دانیشتووم و بیر لە نیکڵ ناکەمەوە. بەڵکو بیر لە وێنە دەگمەنەکەی دەکەمەوە. لە میانی لاپەڕە چاپکراوەکانەوە نیکڵێکی زیندووتر و جوانتر و پڕ بۆن و بەرامەتر لە نیکڵی ڕاستی بەرجەستە دەبێت. من بۆیە خۆشم دەوێ چونکە زۆر جیاوازترە لەو نیکڵەی کە هەموو ڕۆژ دەیبینم. من ئەوم لەبەر نیگەرانیەکانی، ئازارەکانی، کول و کۆڤان و هەڵچوون و سەرکێشەکانی خۆشدەوێ، چونکە هیچ یەکێک لەو هەستانە لەم کیژەدا بەدی ناکرێ کە خۆی ڕادەستی من کرد. ئەوم لەبەر گۆنییەکەی خۆشدەوێ، چونکە لەم ژوورەدا هەرچییەکم لە دەورە هەر هەمووی لە ڕادەبەدەر ڕوون و ئاشکرایە. من نیکڵی گالارم لەبەر ئەو ژینگە پڕ هەرا و هەنگامەیە، پڕ ڕێگا و ڕێچکەیە، ئەو ڕاگوزار، سەر و سیما، ئەو عامودی گڵۆپ و ئەو بارانە خۆش دەوێ کە ئەو تیایاندا دەژی، دەلەرزێ، دێ و دەچێت. بۆیە خۆشم دەوێ، چونکە نازانم کەی نان دەخوات، کەی دەخەوێت، چۆن بە قاڵدرمەکاندا سەر دەکەوێ، چۆن کەپووی دەسڕێت و نازانم ئایا نینۆکی پێیەکانی درێژن یان کورت و بۆیە خۆشم دەوێ، چونکە بێکار و لەبەر دەستایە. بۆیە خۆشم دەوێ، چونکە گالار بۆ منی ئەفراندووە، بۆیە خۆشم دەوێ، چونکە هی منە، بۆیە خۆشم دەوێ چونکە تەنیا بە نەمانی من نامێنێ. کە بەراوردی ئەو خەون و خەیاڵە لەگەڵ ئەم ژیانە هیچەدا کە تیایدا دەژیم دەکەم، توڕەیەکی کورت و پڕ و سەیر باڵ بەسەرمدا دەکێشێت. دەنگی پێی نیکڵ لە ڕاڕەوەکەوە دێت. هاکا خۆی بە ژووردا کرد و بە دەموچاوە وردیلەکەی، جەستەی بچووک و قەڵەوی، بە جم و جۆڵی زیتەڵ و زیندووی، هەموو شتێک پایەماڵ دەکات. ئاخر من چۆن دەتوانم لەگەڵیا بەختەوەر بم؟ گالار بە هەر کوێیەکدا ڕۆییبێ خاک و خۆڵەکەی سووتاوە، بووە بە سووتماک، بەردەکانی دەرکەوتووە، دەموچاوەکان تا سەر ئێسقان ڕووتاونەتەوە. هەوا لە کەڵک کەوتووە و بۆ هەناسە نەشیاوە. هیچ شوێنەوارێکی شادی لە دوای خۆی بەجێ نەهێشتووە. ئەو کەسانەی گالار بەکاری بردوون لە جەوهەر و خودی خۆیانی بەتاڵ کردۆتەوە. قاوغی. بۆش و بەتاڵن، مۆرکی خۆی پێوە ناون، ئەوانە ئیدی ناتوانن خۆشی و بەختەوەری ببەخشن. سوزان نیکڵ، من نامەوێ و ناتوانم پیاوی دووەم بم لە ژیانی ئەواندا، نامەوێ ئەو پاشماوە ژەهراویە کۆبکەمەوە کە لە گالار بەجێماوە، نامەوێ ببم بە میراتگری ئەو. نیکڵ وەژوور کەوت، شەپقەکەی لەسەر موغەیرەکە دانا، ئەوسا وتی، پەحاڵە قەرەباڵغی میترۆ، تووشی ژانەسەر بووم. سەرم وەرگێڕا. ژارۆ نیکل، دەبێ سوزان لە شانتلی گەڕابێتەوە، دەبێ بڕۆم بیدینم تا هەندێ پرسی دارایی لەگەڵدا ببڕێنمەوە و لێی جیا ببمەوە و بۆ هەمیشە ماڵاوایی لەو پیاوە بکات کە ئەو ناسی و من بە نەفرەتی دەکەم. زەروورەتی ئەم دوا دیدارەم بۆ نیکڵ شەرح کرد. دەستی بە گریان کرد. دانیشتبوو بلوزێکی سپی چکۆلەی گۆڵدۆزی دەکرد. لە ناکاوا ڕووندک لە چاوانی هاتە خوارێ وتی، یانی ئیدی ناگەڕێیتەوە؟ با، دەگەڕێمەوە. قسەی بەلاش. هێز نییە لای سوزان بمهێڵێتەوە. ئاهێکی هەڵکێشا. موستیلەکەی کرد بە سەری قامکیەوە و پشتی دانەواند و دەستی بە کارەکەی کردەوە. من بە ناو ژوورەکەدا کەوتمە هاتوچۆ. لە لاوازیی ئەو لە سۆز و گودازی خۆم بێزار و تووڕە بووم. ئیدی وەک ئەوەی بمەوێ قەناعەت بە خۆم بێنم، دەمگوت و دەمگوتەوە. هەموو شتێک بە شێوەیەکی ئاسایی دەبڕێتەوە. سوزان کەسێکی زۆر لۆژیکییە، ڕۆیشتنی من بۆ ئەو سەرسووکییە، حەزیش دەکات. هەڵوەستەیەکم کرد و ئەوسا گوتم، ئەمشەو دەڕۆم. نیکل وتی، بە دڵی خۆت، چۆنت پێ خۆشە وا بکە و دووبارە دەستی بە گریان کردەوە.